یەکێك لەو پێنج گوندانەیە شەقامە ناوخۆییەکانی کۆنکرێت دەکرێت. 137 ملیۆن دینار تێچی پرۆژەکەیە. گوندی دەربەندۆکی شارۆچکەی خەلیفانە بە تەواوبوونی دانیشتوانەکەی لە گرفتی چەندین ساڵە ڕزگاریان دەبێت. ئەو پرۆژە ئەکرێت ئینشاءڵا ئەو گرفتەمان نابینی، نە تۆزەکەمانە مینی و وانا خروج باوك ما نبيني قطاب كانش با باكو خاويني اغنا قطاب خانك زازش مان لو كرايا اوش مان خلاص بو حد دروج دينا با او كش ديتو اما ممنون حكومتينا كا او تشري بو مكدو بو امسال جماري كي زوري بروجي ريغاوبان لناوتكا جيبا جيكراونو سنتري شاروسكي خليفان هندي نما وتواوي ريغاكاني كونكريتو قيرتاو بكرين زیاتر لە 3 ملیارد دینار پروژه خزمت گزاری لکرتی رگاوبان کوت بواری زی بزی کرنوا کا چاکرنی شقام نو خو یکانی زیاتر لە 5 گوند دا سنوری قزای خلیفان استکاریان تعداد کریتن و هر وال سنتری قزای خلیفانش به شکل گره کان استکاری چاکردن کنکریت کرنی شقام نو خو یکانی به انزان مددتن کا سرزمی ام پروژانه لکرتی رگاوبان دا زیاتر لە 3 ملیارد دینار کوی گشتی گوژمەی تەرخانکراوی ئەمساڵی ئیداری سەربەخۆی سۆران بۆ کەرتی ڕێگاوبان و شەقامە ناوخۆییەکان لە شارۆچکەی خەلیفان و شارەدەی سرێشمە و گوندەکانی دەڤەرەکە زیاتر لە 3 ملیارد دینارە. جیالە ڕێگا سەرەکیەکانی کە گرفتی جەنجاڵی چارەسەر کردووە شەقامە ناوخۆییەکانیشی لە قۆناغی کۆتاییدان و بۆ گوند و ئاوایەکانیشی ئەمساڵ لەم خزمەتگوزاریە پشتی زۆریان بەرکەوتووە. تيفور محمد كردستان 24 شاروتسكي خليفان